کۆمەڵی ڤاگنەر ڕێکخراوێکی نیمچە سەربازی رووسیە کە وەک کۆمپانیایەکی تایبەت لە بواری سەربازیدا کار دەکات. لە ڕێو گرێبەستانەی کە لە بواری سەربازیدا واژۆیان دەکات لەگەڵ حکومەت و بەشداربووەکاندا، لە چەندین ململانەی جیاوازی ناوخۆییدا بەشداریان کردووە، وەک جەنگی ناوخۆی سووریا، لیبیا و جەنگی دونباس لە ساڵی 2014 لە ئۆکرانیا، کاتێک دژی کۆمارەکانی دۆنێتسک و لۆهانسک بەکارهات. بە پێیوتەی هەندێک چاودێری سەربازی، ئەم کۆمەڵێ پەیوەندی ڕاستەوخۆیان بە وەزارەتی بەرگری رووسیا و دەستگای هەواڵگری ئەو وڵاتەوە هەیە، چونکە مەشق و ڕاهێنان لە یەکەکانی وەزارەتی بەرگری ئەنجام دەدەن. هەندێکیش بڕوایان وایە کە خاوەنی گروپەکە یەڤگینی پریگۆجین پەیوەندی تایبەتی لەگەڵ ڤلادیمیر پوتینی سەرۆکی رووسیا هەیە. ئەم گروپە ساڵی 2018 دوو بنکەیان لە ناو خاکی لیبیا دامەزراند و هاوکاری و پشتیوانی خەلیفە حەفتەر دژی نەیارەکانی. ئەم گروپە خاوەنی سیستمی S-300 کەرەستەی پێشکەوتووی سەربازین، هەروەها لە سووریاش لە ساڵی 2015 بەشداری جەنگی ناوخۆیی ئەو وڵاتەیان کرد. کاتی جەنگی رووسیا و ئۆکرانیا کە لە 24 شوباتی 2022 دروست بوو، ئەم هێزە زیاتر ناوبانگی دەرکرد. ئەندامانی ئەم هێزە زیاتر دانیشتووی گوندە دوورە دەست و پەراوێزخراوەکانن کە بواری خزمەتگوزاریان لاوازە و هەلی کاریشیان کەمتر دەست دەکەوێت، بۆیە ناچار بۆ دەستکەوتی بژێوی ڕۆژانە کار لەم گروپەدا دەکەن. دوایەوەی ژمارێکی زۆریان لە جەنگی شاری باخمود لێکوژرا، سەرۆکی گروپەکە کۆمەڵی لێدوانی دژی دەسەڵاتدارانی رووسیا دا و ئاماژەی بۆ ئەوە کرد کە ژمارێکی زۆر لە ئەندامانی گروپەکە بەهۆی نەمانی کەرەستە و پێداویستی سەربازی کوژراون، بۆیە هەڕەشەی ئەوەی کرد کە ئەندامانی گروپەکەی لەو جەنگە دەکشێنێتەوە. سەرۆکی گروپەکە زۆر بە تووڕەی ئاماژەی بۆ وەزیری بەرگری رووسیا شویگۆ گراسیمۆڤ کرد و وتی کوات فاق و کەرەستەی سەربازی، ئەمانە وەک خۆبەخش هاتوون بۆ ئەوەی کە ئێوە لە ناو نووسینگە کەشخەوراقیەکانتان خۆتان قەڵەو بکەن. ئەگەر بێت وەم گرفتە چارەسەر نەبێتەوا، ناچارن ئەندامانی گروپەکەی بکشێنێتەوە یان دەبێت چاوەڕێی مەرگی خۆیان بکەن. کۆمەڵی ڤاگنەر ناوبانگیان وە گروپێکی تیرۆریستی ڕۆیشتووە. حکومەتی ئەمریکا لە ساڵی 2017 ئەم گروپەی خستە لیستی ڕەشەوە و پاشتریش یەکێتی ئەوروپا لە کۆتایی 2021 گروپەکەی خستە هەمان لیست. ئەندامانی ئەم گروپە وەک هێزێکی کرێگرتە و دڵڕەق دەناسرێن کە بۆ جێبەجێکردنی ئەو ئەرکانی پێیان دەست پێدرێت بێ بەزەیین و سڵ لە هیچ تاوانێک ناکەنەوە.